یاداشی انجمنی مامۆستایانی ناڕازی سنووری پەروەردەی کۆیە مامۆستایانی سەربەرز و خاوەنی شۆڕشی سپی وەک هەموو لایەک ئاگادارن لە ماوەی سێ ساڵی ڕابردوودا حکومەتی هەرێمی کوردستان ئەو دەستمان پێدەکات بۆ نەگەیشتن بە ئامانجەکانمان هەر جارەی بە بیانوویەک بۆیە ئەم جارەش هیچ متمانەیەکمان بە بەڵێنەکانی دەسەڵات نییە بۆیە جیاواز لە جارانی پێشوو بە گرووتوینێکی بەهێز دەستمان کرد بە شۆڕشی سپی سەرشەقام و بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن بۆ سەندنی مافەکانمان و بە هیچ زۆرێکیش سازشی لەسەر ناکەین تا بگات بەگوێی ئەم دەسەڵاتە ئەگەر بێت و ئەم داواکاریانمان قبول نەکرێت بە هیچ زۆرێک جارێکی تر ڕێگە نادەین مامۆستایان وەک کاڵایەکی سیاسی بۆ مەرامەگڵاوەکانی خۆیان بەکاربهێنن بۆیە ئێستا گربوونەوەکانمان هەڵپەسارد و داواکاریەکانیشمان بریتن لەم خاڵانەی خوارەوە دادگایکردنی ئەو کەسانی کە دەستیان لە شەهیدکردنی مامۆستا هێرش و برینداکردنی مامۆستایانی کۆیە هەبووە بۆ ئەوەی یاسا سەروەر بێت دوو پێدانی موچە بەم سیستەمە نوێی پاشەکەوت هەرسی ڕۆژجارێک و موچە لە کاتی خۆیدا دابەش بکرێت و سیستەمی پاشەکەوتی موچە بەتەواوەتی هەڵبگیرێ سێ بۆ دڵنیایی چارەنووسی موچەی فەوتاو پاشەکەوتەکانمان بە کردار بخرێتە سەر ژماری حسابی بانک بۆ هەر مامۆستایەک و فەرمانبەرێک چوار ئەم جارەش مۆڵەت دەدەین بەدەسەڵات بە پێدانی موچە بەم سیستەمە نوێیە لە ئەگەری جێبەجێنەکردنی داواکاریەکانمان بایکۆتی هۆڵەکانی تاقیکردنەوەی کۆتایی ساڵ دەکەین بە پۆلەکانی نۆی بنەڕەتی و دوانزەی ئامادەی و پۆلە ناکۆتاییەکان